گۆڕی سەردەشتی. داوەران شایستە گوێ بگرن لەو هەڵبەستە، داوەران شایستە بزانن چم مەبەستە، بۆ تەماشای تۆ هاتوون خەڵک بەدەستان دەستە، خودای لە ژووری سەری تۆی ساز کرد بە دانستە، بێ عەیبە گشت ژەندامن کەمن وەک مەزەی پستە. ئەی تخوا وەرە شایستە گوێ بگرە لەو هەڵبەستە، تخوا وەرە شایستە گوێ بگرە لەو هەڵبەستە، بێ عەیبە گشت ئەندامت دەمت وەک مەغزەی بستە، بۆ تەماشای کە هاتوون خەڵک دەستا بەدەستە، هەر کەس جارێ بتبینێ 24 ساعت مەستە، هەر کەس جارێ بتبینێ 24 ساعت مەستە. ئەی بەگزادەی شاری سابڵاغ دەوای دەردی من دیلان، بەگزادەی شاری سابڵاغ دەوای دەردی من دیلان، ماوەی چەند ساڵ یارم بووی ئاخری بۆ شەڕ و پیلان، بۆ نازی یار ئەرزانە خۆی تەڵ و خاڵ دەلیلان، کۆنە دێ و گەنەدار و چیتکە پیر مکایلان، دەستت جوانە بۆ بازن هەمکت بۆ ئەنگوستیلان، گەرنت بۆ ملوانکە و بەرۆکت بۆ دەرزیلان، چاوت بۆ سورمە جوانە بسکت بۆ سیکە زیلان، تەنێرمە خۆزبێنی تۆ کەی خودای چەند قەبیلان، دەستا لەبەر پشتێند و دەست بەخەنە و سەبیلان، گەر بابت تۆم پێ بدا دەیکەم بە بەزم و دیلان، هونەرمەندان بانگ دەکەم ڕەزازی و مکایلان، هەی لە بۆ زیرەک و پاندێ و تایب خەلیلان، تەنێ دەبەم بۆ نوح و ئیبراهیمی خەلیلان، لێ دەبم بە مریدی شێخ تا و شێخ جەمیلان، لێ دەمە ئەستێرە ناز وەک خەیام و گالیلان، وا ڕزگار هەڵوەداتە بۆت کەوتۆ وەک زەلیلە. هەلە هەلە هەلە. هەی ئەمن دارێکی تینوم ئەتۆ بە چەشنی ئاوی، وشک بووم و ڕزاوم لەو کاتەیدا بڕاوی، بۆ ژیانم وەک کەتاوی بێبەختم لێم تۆراوی، پارە دیوە بێوەفا بێهۆنیە گۆڕاوی، منت بۆ شێ فرۆشتووە لە دەوری شێ گەڕاوی، دڵ شکاو دەتبینمەوە دڵنیا بە دۆڕاوی، تازە ئەمن تۆم ناوێ لەبەر چاوم سڕاوی، وەک وێنە و نامەکانت بەدەستی خۆم دڕاوی، ڕزگار چۆن ناوت بێنێ فەضلی لەلەت کراوی، بڕۆ خودا لەگەڵ بێ لای من بلۆک کراوی، بۆ ئاسۆی هەڵشۆییە بە مەعنای وشە پیاوی، بۆ ئاراس هەڵشۆیی سەد جار دەچمە سڵاوی، ئاراس یادی براکەت سەد جار دەچمە سڵاوی، خۆش بێ ئەحمەد دڵشۆیی بۆی دڵم بە پڕتاوی، ڕێز دەگرم لە کاک جەلیل بۆی دڵم کە خوڵقاوی، سڵاو لە کاک ئارازی چون مەردانە خوڵقاوی. هۆشم لە داس و لە ڕێگات بە یەکجاری، نییە فکر و هاوڕازێ خدایە هەر تۆم یاری، سەرم سوڕما لە داخی یاری خۆم بە ئەکاری، بێوەفا منی خستە ناوی ئەشق و دڵداری، هەموو قین و ڕیایە دەبنە هۆی گرانباری، بەس بەخشین و یەک دڵ بوون دایمە زۆرە کڕیاری، وەرە باش بینەوە ئەی گوڵی نەوبەهاری، بە چاوی دڵ دەتبینم هەموو کات لە من دیاری، تۆ لە ناو شاری دڵم گوڵی چوار وەرزی شاری، لە مێژووی دڵی مندا تەنیا تۆ ئاسەواری، وەرە ببە شیعری تەڕ لەسەر لێوی ڕزگاری، بۆ دیاکۆ ئەیوبە بۆ دڵم ئیفتیخاری، بۆ دیاکۆ ئەیوبە بۆ دڵم ئیفتیخاری، ئێستا لە بریتانیانە سەد سڵاو لە زانیاری، بۆ تیپی مەعرەزان سەد سڵاو لە جوتیاری، ئەو باغە ئاوەیەوە باغی باغە ڕزگاری، باغی خاڵە جوتیارە خۆشەویستی ڕزگاری، برای کاکە عەباسە ڕزگار بۆ ئۆدەداری، یەعنی ئارە سەڵشۆیی بە دووربی لە غەمباری. ئەی ئەگەر مرۆڤ بزانێ کەمی کورتی ژیانێ، لەبیر دەکەی خەم و دەرد لەگەڵ ڕەنجی زەمانێ، ژین بە خۆشی ڕابوێری یا لە نێو بەعری غەمانێ، فەلەک لە دوو تادایە پێتی تیر و کەوانێ، فەلەک هەر لە دوو تایە پێتی تیر و کەوانێ، وەرە ساقی بۆم تێکە با گشت عالەم بزانێ، ئەو عاشقە بسووتێ مانای عەشق نازانێ، ژیان مۆڵەتی ژینت دەداتێ لە مەیدانێ، دوایەش مردن دێ لە دوای دەمی چوون و نەمانێ، ئەو کەسە سەردەکەوێ ڕێز لە بەرامبەردانێ، قەت ویژدانت مەفرۆشە لەبەر پار و یەک نانێ. ئەی بۆ جوتیاری مەعرەزە دەبێ دنیات پێ بزانێ ئارازی برای عەباسی هەڵشۆیە و ئەوەتانێ با نەڵێ شەڕەفکەندی ئەوڕۆ مەیلی مەنانێ هەمە ڕەشی هەڵشۆیی هەدی چاو ڕەشت کوانێ دەرت دەکەن لە ماڵێ بەخوای ئەرز و ئاسمانێ ئەو چاو ڕەشەی تۆ دەڵێ ئەسڵەن مایە دانانێ سەلیم ئاغای دەدوێنم بۆ برای ماغای کەستانێ بۆ ڕامیاری هەڵشۆیی داخوا دەکا نێوانێ بژی ئاسۆ هەڵشۆیی وەک براتە مەیدانێ ئەو ڕزگار شەڕەف کەندی مەیلی ئاسۆی قەدنانێ داستی بە عومری بگرێ خودای عەرز و ئاسمانێ بە یادی خاڵە خاوری و خۆش بن ئەهلی شێخانێ بۆ بەختیار بێناسی با نەڵێ ئەوەتانێ من بەختیارم خۆش دەوێ بە خەت عەرز و ئاسمانێ بەختیار لە قەڵازێیە و من لە شاری بۆکانێ ڕۆژهەڵات یانە باشوور فەرقی نییە ئەوەتانێ بەختیار هونەرمەندە و هەموو دنیا دەزانێ دەبوو هاوتای ئاسفە وەک مەردێتە مەیدانێ پەنجەی بۆ تاژدیە لە بەعرەکان دەڕوانێ پەنجەی کاکە فەرعانیش دەڕوانێ لە مەیدانێ ئەوە کاک بەیەسا تۆ بەخوای عەرز و ئاسمانێ هەتا دەشتە سلێمانی بەس بە یادی ئارانێ هەلە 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 هەلە. باوەرە شایستە گوێ بگرن لەو هەڵبەستە باوەرە شایستە بزانە چم مەبەستە. هەلە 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 هەلە. خەڵک بەدەستە دەستە خودای لە ژووری شەری. لەبەر ئەو گۆڕەت مرم سەر دەشتی. بێ عەیبە گژەندامت دەمت وەک مەزەی پستە. ئەی لە وڵاتی دڵی مندا هەردەم لانەی خەمێکە دڵشێتی باڵای تۆیە لە تۆش چاوێکم لێکە وەک سەوی ئیشکارۆمە چاوم ئاو نەمێکە منداڵی نیم بێشکەمە چاوم لە جووت مەمێکە بەڵکو بیگرم بە لێوەم بۆ دەردم مەلعەمێکە وەختە شۆرمم لە تاوی لەسەر چاوم تەمێکە ئەوەندەی بۆت گریاوم گریاوم ئەو گریاوم ئای دیدەم چەمێکە بە سەدامی نیگاهت بە شاری دڵم خاپورکە شاری دڵم ها بۆ تۆ ئاڵای ئەشقی لێ هەڵکە با بڵێم لە شارێکم تەیارمی لێ سەرۆکە وەرە بمدەیە ماچێ بەزیاری بەو دڵم کە توخدا وەرە شایستە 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 تۆ بگرە لەو هەڵبەستە بۆ غەم ڕەویانە دەردان ئەوڵەمە تۆی پێویستە بێ عەیبە گشتەندامت دەمت وەک مەغزەی پستە هەر کەس جارێ بتبینێ 48 ساڵ مەستە خودای لە بانی سەری تۆ ساز کرد بە دانستە. هەلە هەلە. داوەرە شایستە گوێ بگرن لەو هەڵبەستە داوەرە شایستە بزانە چم مەبەستە بۆ تەماشای تۆ هاتوون خەڵک بەدەستە دەستە خودای لە ژووری سەری تۆی ساز کرد بە دانستە بێ عەیبە گژەندامت دەمت وەک مەزەی پستە. ئەی دەڵێم وەسفی جوانی کەم بە پێنووسی گەوهەرین تا جێم نەهێشتۆ دنیا هیچ نییە دنیای بەرین ئەوەندە وەسفم کردی تا کۆڵی شعرم وەرین پشتی قافی ئەم چەمە دەستم هاتوونە لەرین هاوار بۆ خۆم و دڵم پەنام بۆ کالابەرین سەرچۆپی غەمم پێیە چاوەڕێی کۆتا گەڕین من و ئەو یارە جوانە قوربانی دەستپەت دەرین لە پاییزی ئەوینمان گەڵای خۆزگەمان وەرین لە کۆی مرۆڤی دنیا بەدبەختترین بەشەرین گەر مەرگ کڕیاری بە مە باشترین مشتەرین ئەو بۆ من و منیش بۆ ئەو هەردووکمان سەوداسەرین چەتێندەش ڕەنجەڕۆ بین بۆ یەکتر غەم لابەرین چەند ساڵە بۆ ئەوینە ئاوارە و دەربەدەرین شۆڕش دەکەین بە وەشقە وێکڕا لە یەک سەنگەرین خوایە یارمەتیم بدە بۆ نەخۆشی پێبەرین. ئەیان یارمانژی تابانی تابانی ئۆ تابانی ئەم ڕەوێنە دەردانی قازی شێخانی هاتووە ڕزگار لاڵە زمانی بە یادی باغەکەی تۆ ماچەکەم چاوەکانی سەد سڵاوی لێبێ بۆی و ڕەفیقەکانی بۆ شێرخان و میرخانە سەد سڵاو لە بارانی چاوی باران ماچ دەکەم دوور بێ لە نیگەرانی چاوی میرخان ماچ دەکەم ماچ دەکەم و ماچ دەکەم لەگەڵ کاکە شێخانی پڕ بە دڵ خۆشم دەوێ براتم قادر شێخانی هەرکەس ناخۆشی دەوێ ڕەبی لاڵ بێ زمانی بۆ سەربازی مام عەمید بێستون بابی کاوانی بە یادی دکتور ڕۆژی ماچ دەکەم چاوەکانی هەتا خەستەخانەی پار یادی دکتور سەروانی پڕ بە دڵ خۆشم دەوێ خۆش بێ قادر شێخانی لە هەڵبەست و لە شعر و لە هونەر تۆ لێزانی چونکە دۆستی سەردەشتی دۆستی بابی کەیوانی سەد ڕزگار شەڕەفکەندی بە ڕوح بێ بە قوربانی ئەو کات شعری بۆ ناردم زۆر بە دەستور جوانی هەواداری مامە. خودایە مام جەلال تاڵەبانی، هەواداری کاک کۆسرەت ڕزگار بێ بە قوربانی، کەس وەک تۆ پێشمەرگە نییە، خۆش بێ قادر شێخانی، بە دڵ تۆم زۆر خۆش دەوێ، بژی قادر شێخانی، ئەوشۆ ئەگەر نەمردم، ئەوشۆ دەبمە میوانی، ئەوشۆ دەبمە میوانی. داوەرە شایستە گوێ بگرن لەو هەڵبەستە، داوەرە شایستە بزانە چم مەبەستە، بۆ تەماشای تۆ هاتوون خەڵک بەدەستە دەستە، خودای لە ژووری سەری تۆی ساز کرد بەدانستە، بێ عەیبە گشت ژەندامت دەمت وەک مەزەی پستە، بێ عەیبە گشت ژەندامت دەمت وەک مەزەی پستە. ئەی نەمامەش نەمان گوڕم کابرایە لە توو شڕم، ئەگەر بێ بە دەرکەی کراست پێ هەڵدەدڕم، بە بەرە سوقمە دەمرم لە مێژە سالا پڕم، خۆش بێ قادر شێخانی مەمنونی کە قادرم، سەد سڵاو لە شێخانی ئیعترازی لێ نەگرم، بۆ میرخان و باوانی سەد جاریان لەبەر مرم، من لەبەر شعرەکەی قادر شێخانی مرم، من لەبەر شعرەکەی قادر شێخانی مرم. هەلە هەلە ئەی بۆ دەڵێم سەبر سەبر جارێ لە جارێ چاتر، لێوی سەراوەی دەمژم ژیرنەوە کەللەی شەکر، عەمیدە لای کاک کۆسرەت خەتی لێ ناکەم قەدر، خۆش بێ ئاغای شێخانی سەروەری مەکە قادر، دۆستی سمایل سەردەشتیە سەروەری مەکە قادر، بەینێک کە سەردان ناکا خەتای تۆیە مام قادر، خەتای تۆیە مام قادر. هەرە بی بەسەرێ بی بەسەرێ تەبەقەی بەرە سەرێ، دوو سێ گۆڵ بڕۆ سەرێ، دوو سێ تۆ چوار تۆ بڕۆ سەرێ. سڵاو لە ئاسۆ شوێی. ئەی تەمەنم 37ە قسانە چۆنم ژی سەر بێ، لە حەسرەتی زەمانە زولفی ڕەشم سپی کرد، جارێ پێن وتم خاڵە پێکەنیم قسەم نەکرد، شێخان میرخان و باران ئەو بەندە ماوە ساز کرد، یەکە دۆستی سەردەشتە ڕۆحم بە قوربانی کرد، بە یاری ئەو سەردەمەی لە باغت تەقەم دەکرد، لە باغت تەقەم دەکرد. ئەلا بیر نابێ شەڕەفکەندی مەعالەت بەزێ. ئەی دڵسیری کە عەزمەکە بەمانەوە لێدانێ، وەڕەس بوو لە دڵڕەقی لە بێوەفایشکانێ، لە دۆزەخی بێ تۆیی هەست دەکا بە سووتانێ، ژیانی ماتەمبارم دەمبا بەرەو نەمانێ. ئەی پیری کەوتە ڕوخسارێم نەمایە سووتەوانێ، ئەی داری عەز و ئاواتم کەوتە شکان و چەمانێ، بوو لەرزەیەک بێ تۆیی دەمبا بەرەو نەمانێ، تیرێکی وێڵم لە ژین دابڕاوم لە کەمانێ. ئەی خۆزگەکەم بوونە تۆزێک لە پاشماوەی خەرمانێ، ئەی پووشی دەشتی هەڵشۆمە بە هاوین و زستانێ، ئەی گەعدەی ئاسۆ هەڵشۆیە پارێزگارەوەتانێ، یانی خان و شێخانی بانەڵێکان نازانێ، بۆ ئارا سەرشۆیی وەک مەرتاتە مەیدانێ، دەنا گورچی لە شکۆلەیە بە خۆی ئازۆ ئاسمانێ، زوو زوو لێمان دەڕەجێ هەمە ڕەشی هەڵشۆیی هەدی چاو ڕەشت توانێ، بۆ ئەحمەد قاچاچی مەعاڵە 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 گۆڵ بدا لە مەیدانێ، سەلیم ئاغای دەدوێنم بۆ برا ماغای کەسانێ، ڕامیاری هەڵشۆیی بە خۆی ئازۆ ئاسمانێ، سەد سڵاو لە لەشکری تا خوا دەکا نێوانێ. ئاین کەسێ سەر دەرنایەرێ لە کاری دنیا دەوران، هیچ سەر دەرنایەرێ لە کاری دنیا دەوران، ناخۆشی ڕووی تێکردوون خۆشیەکان لە داردرێ. ئەی دەوێنەی لاشی داما سوڕایە بە. بەدەست زەمان، یەکی ئازاد و قوڕە دوور لە خەم و پەژارە. ئای یەکێ موحتاجی نانە دەڕوا کۆڵان بە کۆڵان، یەکێ بێ ماڵ و عاڵە ئاوارەی شارە و شارە، یەکێ دەبێتە کۆڵبەر سینگی دەکا بە قەڵغە، یەکێ دوورە وڵاتە پیر بوو لە تاو کوردستان، یەکێ بۆتە داگیرکەر دەفرۆشێ زێدی باوان. یەک وەک من پێشمەرگەیە دەپارێزێ نیشتیمان، تەمەن دێ و تێپەڕ دەبێ نایات دەوا برەژە، تەمەن دێ و تێپەڕ دەبێ نایەتەوە براژە. ئای ئەگەر هەموو دنیا بێ ڕۆژێ سێ گێڵی عوریان بەڕووتی، مردن هەر لە کەمینە ڕۆژێ لێ دەبێ میوە، لاشەت دەباتە ژێر خاک ڕوحت دەچێتە ئاسمان. کەواتە وەرە باش بین دوور بین لە بوختان و سا، کەواتە وەرە باش بین دوور بین لە بوختان و قسان، دوای ژینی کەس نەکەوین بۆ خۆمان بکەین ژیان. سڵاو لە ئاسۆ ئارشۆی ئاشۆ بۆم ساسکردی بەندە باغی جوتیاری مەعرەز، خودا بیکە ئاوەدان. بژی ئارە سەرشۆی، سڵاوێ لە عەباسێ حەمە ڕەشی ئەڵشۆی عاشقە بە ڕەشەکان. ئەگەر کوڕی بابت بی بەزی لە بۆی دەستێ ژوان، ئیشەڵڵا بابی بزانێت دێت بەر بێ بە تێ هەڵدان. خۆش بێ ئەحمەد دەرشۆی تۆی سەرۆکی هەموویە، خاوەنی لەبزی خۆشی و خاوەنی سەد قسەی جوان. سەلیم ئاغا دەدوێنم بۆ برای ماغای کەستان، بەیانی خاڵە قادری بابی شێخان و میرخان بابی باران و شێخان، پڕ بەدڵ خۆشم دەوێ خاڵە قادری شێخان. بژی ڕامیانە شۆی چۆنی بۆ نارین بەندە، سەد سڵاو لە بەهێزی هومێدە بۆ کوردستان، سەد سڵاو لە بەهێزی و ئاش بەیانیانە. سەرۆپی هەموو جوانان ماڵی بابم فریشتە، یاری من زۆر نازدارە مازەندەرانی و ڕەشتە، ئەو دڵم زۆر هەڵوەدای ئەو دوو چاوانەی گەشتە، ئەو دڵم سەودا سەرە دایمار حەزی لە گەشتە. سینگت باغ و بەرینە دەوێنەی وەک باشتە. خۆش بێ کاک حەمە، خۆش بێ حەمە ڕەشی ئەڵشۆی ئەو بەندە یەکجار گشتە، خۆش بێ حەمە ئەڵشۆی ئەو بەندە یەکجار گشتە. ئەگەر ئیشتیبانەکەم چاو ڕەشی لەسەر دەشتە، ئەگەر ئیشتیبانەکەم چاو ڕەشی لەسەر دەشتە، چاو ڕەشی لەسەر دەشتە. ئەی دڵچینی کە حەز ناکا بەمانەوە و لێدانێ، وەڕاز بوو لە دڵڕەقی لە بێوەفایشکان، ئەی لە دۆزەخی بێتۆیی حەز دەکا بە سووتانێ، ژیانی ماتەمبارم دەمما بەرەو نەمانێ. ئەی پیری کەوتە ڕوخسارم نەمایێز و تەوانێ، داری عەز و خۆزگەکان کەوتە شکان و چەمانێ، بوو لەرزەیەک بێتۆیی دەمبا بەرەو ڕووخانێ، پیرێکی وێڵم لەژی دابڕاوم لە کەمانێ. خۆزگەم بوونەتە تۆزێک لە پاشماوەی خەرمانێ، بۆ دەبێژینم وابێ گوڵم ئەوە ڕەوانێ. هەرچی لای تۆ دێ دەردە بەس دەرمان و دەوانێ. ئەی ئاوازی ژینم دەوێ بەس کوانۆت و نەوانێ. بۆ بڵیندی ئاسایش، بۆ بڵیندی ئاسایش ڕزگار بەندێکی دانێ. هەر سڵاوی لێ دەکەم بەس بەیانی یارانێ. هەتا هاواری شار و کانی سپەیەوە شار خوا دەکا نێوانێ. هەتا گوکانی سپیکەی تا خوا دەکا نێوانێ. من ئالانم خۆش دەوێ و تاکەنە بەس دەزانێ. سەد سڵاو لە بەهێزی بەخوای ئەرز و ئاسمانێ. دەستی بە عومری بگرێ خودای عەرز و ئاسمان. ئەی ئێستا کەش خۆشم دەوێی زیاتر بۆت پەرێشان، هەموو کاتێ لە یادمی لە دووری زۆر وێرانم. ئەی فریشتەی ئەوینم جوانی ئارامی ژیانم، خاوەن شکۆ و تەلارمم بێ تۆ بێزێومەکانم، مۆمێکی داگیرساوی وە تاریکی شەوان. ئەی دەفتەری شعرەکانی شەو ڕۆژ لێ دەڕوانم، شکاندت لەو بەڵێنەی پێدا بووم گوڵی جوانم. هەرکات کە بیرت دەکەم نایەستم فرمێسکانم، عاشقی تۆ زۆزەخێ بوو سووتاندی هەموو ژیانم، غوچەی تازە پشکوتووی ژیانی هەڵوەرانم. ئەی لە جوتیاری مەعرەزم لە باغی تۆ میوانم، ئەی دەردی ئاسۆڵ شۆی کێ لە دوژمنانم. ئەی بۆ بەهێزی ئەمنیە مەمنونی مامالانم، ئەی خۆشحاڵم بەختاوەرم چون دراوسێی خۆتانم. ئەی ڕۆڵەشی دێموکراتم ژیان فیدای کوردستانم، ئەی دەردی هێزە ئەمنیەکان یاخوا بکەوێ لە ژیانم. ئەی بۆ جوتیاری مەعرەزە بە وەزیفەی دەزانم، بژی یارە سەڵشۆی دوایێ نەڵێ نازان. حەمە ڕەشی ئەشۆی مەمنونی سەردەستیانم، ئەو چاوڕەشەی تۆ دەڵێ دەردی کەوێ لە ژیانم. ئەی ئەو چاوڕەشەی تۆ دەڵێ دەردی کەوێ لە ژیانم. ئەی ئەو چاوڕەشەی تۆ دەڵێ زۆر پەرێشانم. ئەی چووکە ئەحمەد دەڵشۆیم مەمنونی هەڵشۆیانم، سڵاو لە گوندی هەڵشۆ لاوێکم لە خۆتانم. سەلیم ئاغای کستانێ مەمنونی هۆزیوانم، بژی ڕامیان ڕەڵشۆی بارگێکی دەزانم. برای ماغای کەستانێ دوایە ناڵێ نازانم. ئەی بۆ ڕێزدار و ئارازی دەرد و کەوێ لە ژیانم. ئەی سبەینێ بە سەڕافی بیکەنە نێو ژیرفانم. ئەی خۆ لە گەورەی و کەم نییە بە شەڕەف و ویژدانم. ئەی نانامە سوعبەت دەکەم خۆم بە براو دەزانم، ئیشاڵا لە عەفلەکەی یەکێکتا من میوانم. ئەوە ئەمری ئاسۆیە دەردی کەوێ لە ژیانم، دەبێت چمەوە سلەیمانی مەمنونی وەزیوانم. سڵاو لە میوانداریە و.